کاکەی گیان کاکەی گیان کاکە ئازیزەکەی شار ڕۆحمان هیلاکە و دڵیشمان خەمبار هەواڵی کۆچت دڵی تاساندین بە جۆرێک شۆچین ناتوانین بگرین فرمێسک لەگەر و بەقەتی سماوە دڵحاڵی نابێ واقی ورماوە خۆ تۆ چاکانەی دڵی دایە بووی جا چۆن پێی بڵێین بەبێ هەواڵ چووی دوو جگەرگۆشە چاویان پڕ ئاوە بڕوا ناهێنن بابە نەماوە دڵ لە خۆیەدا و ڕۆحیش ئەناڵێ پرسەت خستۆتە نێو هەموو ماڵێ تۆ دەستی من و زۆر کەسی دیت گرت بەچوون و کۆچت خەندەت لە لێوی هەموومان ڕاگرت هاوڕێ و هاوپیشە و حەتا نەیارت هەموو خەمبارن وەک کەس و کارت پرسە و سەرخۆشی هەر بۆ خۆمانە چون وریای ئازیز هی هەموومانە بە گوڵە بڵێن بانەیەتەوە هەر لەکانی بێ و سەر نەیاتەوە ئیدی لەمە دووە کەس بە پەپولە بانگی کەس نەکا هیچ کەس کوڵەباڵ بە دیاری نەبا با یادی کاکە هەر لە دڵا بێ چون تاقانەیە و کەس بە ئەو نابێ مانگی ئاسمانی نێومیدیای کوردی مانگ تەنها یەکە بەس وریاش بردی گفتاری شیرین بە ڕەوشت سەنگین ئازا و چاو نەترس خاوەن گڕوتین بووی بەسەر مەشقێک لە نێو مێژوودا دەرسی وریاییت بە هەموواندا خودایە کە خۆت چاوت لێمانە چەند خۆشەویستی دڵی هەمووانە تۆش وا ڕەحمی خۆت بڕژە بەسەریا بەرجی بەهەشتی بکە بەبەریا